سڵاوی خوای گەورەتان لێبێ، چۆن خوێندکاران؟ هیوادارم زۆر زۆر باش بن. حەزەکەن ئەم کاڵانە بۆ ئێوە بێ. یەک دنیا شتی بابەتی قرتاسیە، نەک هەر قرتاسیە، زۆربەی شتەکان ئەتوانن لە هاوینیشا بەکاری بێنن. ئێمە بۆ شێوازە دامان ناوە. جا گەر ئەتانەوێ بزان کاڵاکان چین و چۆن ئەتوان ببنە خاوەنی ئەم کاڵایانە و کاڵاکانتان دانە بە دانە پیشان بەم، پێتان ئەڵێم تا کۆتایی ڤیدیۆکە بینەر بن. کاڵای یەکەمان با لەم دەخیلەوە دەست پێ بکەین. کاڵاکانمان بە شێوازێ داناوە کە بتوانن هاوینیش بەکاری بێنن، چونکە لە پەڕاوگەی مۆم تەنها بابەتی قرتاسیەمان نییە، بابەتی قرتاسیە، مێز و کورسیە، لیدە، مەسەلە پرنتەرە، کۆمەڵە بابەتی ترە کە پەیوەندی بە بابەتی قرتاسیەوە نییە، بۆی کە خوێندکار بتوانێت بە ئاسانی دەستی بکەوێت. زۆر کاڵا هەیە بە ئاسانی لە کوردستانا دەست ناکەوێت، لەبەرئەوە پەڕاوگەی مۆممان بۆ ئەو مەبەستە داناوە کە بتوانن بێجگە لەو بابەتانەی کە لە پەڕاوگەکانا ئەفرۆشرێت، ئێمە کۆمەڵە بابەتی تریش بێن کە خوێندکار ئیسفادەی لێ بکا. جا وەکو وتمان خاڵی یەکەم ئەم دەغیلەیە کە سەیری کەن هەم دەغیلەیە هەم نەخشەی جیهانە لە بەردەم تا دای ئەنێ، ئەمەیان بۆ هاوین ئیسفادەی لێ کەن، بە تایبەتی بۆ کاتی قوتابخانەش ئیسفادەی لێ کەن و بۆ هاوینیش. کەواتە بابەتی یەکەمان دەغیلە بوو کە هەمیشە زۆر زۆر گرنگیمان بە بابەتی با بڵێین پاشەکەوتکردنی پارە یاوە لە کەناڵی مۆما، بۆی خوێندکاران بتوانن لە ئێستەوە فێری پاشەکەوتکردنی پارە بن. کاڵای دووهەممان بریتیە لەم کوپە جوانە. ئیتر ئەمەیان بۆ قوتابخانە بەکاری ئەهێنن، بۆ کاتی هاوین بەکاری ئەهێنن، بە جدی شکڵێکی زۆر زۆر جوانی هەیە، خاسەتەن تۆ شەربەتی تێ بکەیت، تۆ شەربەتێکی ڕەنگاو ڕەنگ یان ئەها ساردیە ڕەنگاو ڕەنگەکان هەرچۆن لەگەڵ خواردنەوەی ساردیانی بە تایبەتی بۆ تەمەنی ئێوە بۆ ڕسم زۆر زۆر جوانە. جا نەک هەر ئەم کوپە، یەک دنیا کوپی جوانتریشمان هەیە لە مۆم، بەڵام ئەمەیان یەکێکیانە. وتمان بزانین چ بابەتێکی تر زۆر لە پەڕاوگەکانا نافرۆشرێ، بریتی بوو لە جزدان. باشە وتمان کەواتە بۆچی جزدانیش نەهێنین و جزدانەکەش نەخەینە پێشبڕکێکەی ئەمڕۆمانەوە. سەیری ئەو جزدانە کەن باشە. جا شتێکی زۆر زۆر سوکە بۆ دەست، یعنی هەم بچووکە هەم سوکیشە بۆ دەست و هەم لە هەمان کاتیشا گینە گیرفانی تریشی هەیە. سەیری کەن ئیتر بۆ نمونە هەیە ڕسمی خۆی تێکا، پارەکانی تێکا، با بڵێین ڤیزە کارت و ماستەر کارت و ئەمانەمان هەیە تێ ئەکا، یا وەرەقەی دوکانی شوێنێکە، ڕەقەمی کەسێکە، بۆی ون نەبێت و نەفەوتێ. جا هاوڕێیان ئەم یوتیوبەی کە بۆتان دائەنێین مۆم ئەکادیمی ان شاء اللە لە پلانمانایە دەست کەین بە بڵاوکردنەوەی ڤیدیۆ، بەڵام بە شێوەی زۆر زۆر جیاواز. جا شتەکە surprise ە بێ، پێتان ناڵێم چیە و چۆنە و چۆنە بێت یان فکرەکە چۆنە، جارێ پێتان ناڵێم. ان شاء اللە ڕەنگە مانگی 4 یەکەم ڤیدیۆی تیا بڵاو کەمەوە، پێتان ئەڵێم کە شێوازی کەناڵەکە چۆن ئەبێت و چی بڵاو ئەکەینەوە تیا ان شاء اللە. پیشانتان بەم ئەو کتێبەتان کە زۆربەتان حەزتان لێوە، حەزەکەن بۆتان دەربچێت تەنها تەنها لەبەر کتێبەکە. تەبعەن هێشتا لە یوتوبا باسم نەکردووە، چەندێکە دامناوە بە جدی مەجالم نەبووە. ئەمە یەکێکە لە بەرهەمەکانی مۆم و خوێندکارەکانی. باشە لەسەر شێوازی سەعیکردن و دانانی پلان و خشتە و جەدۆل و مێشک چۆن کارەکە، چۆن بتوانین زانیاریەکان لە بەرکەین، هەشت تەکنیکی جیهانی باو بۆ سەعیکردن، هەڵە دووبارە بۆکانی خوێندکار، زۆر زۆر شتی تیایە، کار دواخستن، نەمانی تەرکیز، هەمووی لەم کتێبەیا کورت کراوەتەوانێ. کەواتە توان بڵێم ئەزموونی 16 ساڵی خوێندنی من زیاتر، 16 زائیدی 4 کەن ئەکاتە 20 ساڵ تەقریبەن، 19 بۆ 20 ساڵ ئەزموونی ئەونە ساڵی منە بۆ خوێندن، ئەم کتێبەم بۆ داناون. بۆیە ئەمەش وتم با بیکەمە دیاریەکانەوە. ئەو شتەی مۆم هەر لە سەرەتای ئیشکردنیەوە هێنای بریتیە لە چی؟ بریتیە لەم board انە. لە ڤیدیۆکە باسم کردووە چۆن ئەتوانن ئەمە بەکار بێنن لە یەک دوو ڤیدیۆشا حەتا. ئیتر مەسەلە با بڵێن بۆ بابەتی بیرکاری بێ، بۆ فیزیا بێ، بۆ جوگرافیا بێ، بۆ مێژوو بێ، بۆ ئاین بێ، بۆ کوردی بێ، ئەتوانن ئیسفادەی لێ کەن. چونکە بۆ ئەوانەتان بە تایبەتی کە حەز ناکەن هەموو دەقەی وەرەقەی خەسار کەن و نەک وەرەقەیە دەفتەرە خەسار کەن، گەر بێت و بە نووسین یعنی فێر ئەبن، ئەمەش وا ئەکا کە وەرەقەیەکی زۆر زۆر خەسار کەن. بۆ ئەم مەبەستە تەنها ئەتوانن ئەم board انە بەکار بێنن. هەم بۆ کاتی ئێستا ئەتوانن ئیسفادەی لێ کەن بۆ کاتی ئیمتیحانەکان، هەم بۆ کاتی هاوین ئەتوانن ئیسفادەی لێ بکەن، جا بۆ وێنەکێشان بێ، بۆ با بڵێن journal ی، بۆ نمونە شتەکانی کە لە مێشکتیا بەتاڵی کەیتەوانێ، بۆ نمونە بۆ فێربوونی زمان بێ ئەتوانن ئیسفادەی لێ بکەن. ئینجا ڕاستەیەکی زۆر زۆر جوان، ئەمە هەمووتان حەزتان لێیە ئەزانم. سەیری کەن هاوڕێیان. هەمیشە ئەوەی کە لە کەناڵی مۆمەوە گوێبیستی بوون یەکسەر سەعی کردن و دانانی پلانە، ئەو دوانە زۆر زۆر گرنگیمان پێیاوە، چونکە یەکێکە لەو شتانەی خۆم زۆر زۆر تەتبیقی ئەکەم کە لەوەی کە چۆن پلانێکی باش دابنێی، چۆن کەسێکی بەرهەمدار بی. باشە ئەم دەفتەرە بیرتانە وتم بۆ خۆم دانا، بۆ دوو دەفتەرم لەمە بۆ خۆم داناوە، یەکێکیان بۆ پلانی ڕۆژانەم داناوە، یەکێکیان بۆ پلانی هەفتانە و ساڵانەم داناوە. ئەگەر بەمنیش ئەڵێی مامۆستا ئەگەر ئەمەیان بۆ من دەرچوو بیکەم بە چ دەفتەرێکیان، ڕۆژانە یان مانگانە و ساڵانە؟ مانگانە و ساڵانە بەیەکەوەیە؟ من پێت ئەڵێم مانگانە و ساڵانە، چونکە ئەزانم ڕۆژانەکە و لاوەنەیە هەر دانابێ ئەگەر تۆزێک جدی بی، بەڵام خەڵک زۆر زۆر کەم هەیە کە پلانی ساڵانە و مانگانە و هەفتانە دابنێ، هەفتانەشم بیر نەچێ، بۆیە من ئەڵێم ئەگەر بۆ تۆ دەرچوو بۆ ئەو دایبنێ سەی ناوەکەی کەن. دەفتەرە شەتڕەنجیەکانە زۆر زۆر جوانە بۆ نووسین، هەم بۆ نووسین هەم بۆ کاتێک کە پلانێکە جێبەجێ کرد چوارگۆشەیە پڕەکەیتەوە. ئینجا بابەتێکی ترمان بریتیە لەم کاتژمێرە جوانە، هەم کاتژمێر هەم stand، لێرەوە ئەتوان قەڵەمی تێ بکەن باشە، لێرەشەوە ئەتوانن کاتەکەی بزانن کە لێرەوە پیلی تێ ئەکەن، ئەتوانن کاتەکە بزانن و لەسەر مێزەکەتان دایبنێن. دیاریەک لە مۆمەوە بۆ ئێوە. مۆم. ئەتوانن ئەم مۆمە بۆندارە لە کاتی سەعیکردنا داگرسێنن و سەعی خۆتان بکەن. ئەم stand ەی پشتمەوە ئەبینن ها کتێبی ترم لەسەر داناوە ئەم stand ەش ئەوەیە. واتە ئەتوانن هەم بۆ قوتابخانە بەکاری بێنن هەم بۆ کتێبەکانتان بۆ کاتی هاوین کە ڤیدیۆتان زۆر بۆ ئەکەم لە سەر کتێب خوێندنەوە و ئەبێ کتێب بخوێنەوە ئەگەنا عاجز ئەبم. بە جدی حەزم لێیە یانی تۆزێ شتەکە مناڵانە دیارە بەس وەڵای حەزم لێیە بەدەست خۆم نیم. ئەمە چیە؟ ئەمە بریتیە لە LED ێک بۆ کاتانی کە کارەبا نیە، بۆ کاتانی کە کارەبا هەیە بەڵام ترەها یا پاڵ کەوتوی حەز ناکەی ژوورەکە زۆر زۆر ڕووناک بێ کەوتویتەتە جێی کتێب خوێندنەوە ئەڵێ بۆ نمونە تا خەوم لێ نەکەوێ واز ناهێنم خەویشی لێ ناکەوێ گەر گڵۆپەکانی ژوورەکەو داگرسابێ بەس ئەگەر تەنها ئەمەو داگرساندبێت و بە کتێبەکە تێوە بکەی ئەو کاتە ئەتوانی هەم کتێبەکە بخوێنیتەوە هەم وردە وردە هۆرمۆنی میلاتۆنین دەرەدرێ چونکە ڕووناکیەکەی زۆر زۆر نیە وە ڕووناکی شاشە نیە تا بڵێم خەو بزڕێنێ. ئینجا هاوڕێیان سەیری کەن گڵۆپەکەم داگرسان باشە وە کردیشم بە کتێبەکەوە ئەڵێی قولاپە ئەها ئەڵێی قولاپە ئەکەی بە کتێبەکەوە ئەتوانی ئاڕاستەکەشی بگۆڕی بەم شێوەیە بۆ سەرەوە بۆ خوارەوە ئیتر ئەتوان بە ئاسانی کتێبەکانتان بخوێننەوە. ژیان بێ timer و تەکنیکی Pomodoro ئەڕوا بەڕێوە؟ بێگومان بەڵێ بەس ئەمە ژیانی ئاسانتر کردووە بۆمان. تەبعەن ئەوە پیلی تیا نییە تاقەتیشم نییە هەستم چیەکەی کە پیلەکەی تێیەکی داگرسێنی لێرەیە بۆ نموونە هەر وەکو کاتژمێرە Pomodoro ەکانی ترمان وایە ها timer ە بچوکەکانی تر بەس ئەمەیان ئەوەی تیا خۆی تیایەتی یانی بۆ نمونە ئەتوێ بە چەند سەعات سەعی کەی ئەوەی ترە بۆ خۆ دیاری کوردایە تۆزێ ئیزعاج بوو بەڵام ئەمەیان ڕێک ساعتێکی تیا بۆ نمونە ها توێ چەند ساعت سەعی کەی بۆ نمونە چەند دەقە چەند چرکە ئەوانی هەمووی تیایە ئینجا ئەشتوان لەسەر مێزەکانتان ئاوا دایبنێن بەم شێوەیە. ئینجا لە کاتی دیاری کردنی دیاریەکانا ئینجا زانیمان یەک دینار شتی جوانمان هەیە بەس ڕیکلامان بۆ نەکردوە تا ئێستا. دانێ نا دوان نا سەیرێکی جاری وایە شتی وای تیایە یانی لە پێشبڕکێکانا دەریەخەین تەلەبە ئەڵێ مامۆستا ئەو شتانەشتان هەیە هەر نە ڕیکلامی بۆ ئەکەین نە لە story یا دای ئەنێین نە باسی ئەکەین نازانم بۆ تاقەتمان نیە. ئینجا ئەمەم بۆ چی هێناوە ئەمەم بۆ چی هێناوە ئەمە لەوانەیە زۆربەتان بینیبێتان دەفتەرێکە لە سەرەتای 2026 ا دامنا وتمان با شتێ دابنێین بە ناوی vision book بێ نەک vision board vision board تان بیستووە و بینیوتانە زۆر گەورەیە وە خەڵک ئامانجەکانتە بینێ لەوانەیە تۆش حەز نەکەی بۆیە سەیری ئەمە کە من دروستم کردوە تەبعەن یەک دنیا وێنەم تیا داناوە بەڵام تەنها وێنەی یەکەمتان پیشانەیەم بە sticker ڕازاندومەتەوە لەگەڵ ئەو شتانەی کە ئەمەوێ ئەمساڵی ژیانم بەدەستیان بێنم. ها لێرە ڕەسمەکانیم داناوە جا ئەمە لە ئێستاشا لە کەناڵی مۆمە ڕەسم ئەشۆینەوانە هەم print ئەکەین هەم چاپ ئەکەین هەم ڕەسم ئەشۆینەوە هەم sticker دروست ئەکەین لەسەر خواستی خۆتان. گەر بۆ نمونە تۆ حەزت لە sticker ێکی مۆم نەبێ ئەتوانی ڕەسمەکانیمان بۆ بنێریت و ئێمە بۆتان ئەکەین بە sticker. تر ئەتوانێ ڕەسمەکان بکا بێرەوە بەدڵی خۆی. بەهەرحاڵ ئەم دەفتەرەش بۆ ئەوە بوو ئەتوان ئەم دەفتەرە وەکو vision book بەکاری بێنن ئەمە هیچ پەیوەندی بە قوتابخانەوە نییە. بۆیە ئەڵێن زۆربەی کاڵاکان یا ئەتوان بڵێم بەشێکی کاڵاکانی مۆم پەیوەندی بەوە نییە ئیلا ئەبێ خوێندکار بی نەخێر پەیوەندی بە ژیانی ڕۆژانەی تۆوە هەیە وەکو خوێندکارێک مەرج نییە ئەو شتانە بەری بۆ قوتابخانە بەڵام هەر ئەمانەی سەرکەوتنتان دیاری ئەکات ئێستا بۆ نمونە من ئەمە یەکێک بوو لەو شتانەی کە لە ڕەمەزانا هەموو ڕۆژێک لام بوو بۆی بمزانیا چ جۆرە دوعایەک ئەکەم. باسی sticker مان کرد ئەمە sticker ەکانە بزانین چی چیە. sticker ی تۆم و جێری. sticker ی ئاڵای کوردستان. sticker ێکی تری ئاڵای کوردستان. sticker ی بەشی با بڵێین پزیشکی و پەرستاری. sticker ێکی تری ئاڵای کوردستان. sticker ی کچانە. sticker ێکی تری کچانە. sticker ێکی وتەی هاندان. sticker ی گەڕانەوە بۆ قوتابخانە. مە سەرەتای قوتابخانە دروستمان کرد. ئەم sticker ە زۆر جوانە خەڵک زیاتر ئەومان لا داوا ئەکا ئەزانن بۆچی باوەڕ ناکەن بۆ cover ی مۆبایلەکانیان زۆر زۆر جوانە تر ئێوەش بۆ cover ی مۆبایلەکانتان بێ بۆ کتێبەکانتان بێ بۆ journaling ەکانتان بێ بۆ ئەو دەفتەرە بێ کە پێم وتن. sticker ێک بۆ ئەوانەی کە عاشقی وانەی بیرکاری فیزیان بە تایبەتی بیرکاری. ئەو sticker ەی زۆر زۆر خواستی لەسەرە لامان. سەیری کەن چەند جوانە ئیتر بۆ سەرەتای دەفتەرەکانتانی دائەنێن بۆ دیاری دائەنێن زۆر کەس بۆ دیاری sticker ەکان داواکا لامان یان ئەم جۆرە sticker ە ئەمە فکرەی خوشکەکەم بوو وتی تا ئێستا sticker نییە بەم جۆرە کەسایەتیانەی وتم وەڵای خۆ ڕاست دەکەی سەیری کەن. ئێستا چاوم پێکەوە ئەمە قرتێلەی کوپەکەمان بوو ئەتوان بە مۆم پێوەی بنێن سەیری کەن مەدالیای ناوی چییە؟ تەیارەیە. ئەمەیان بۆی کە بیکەمە جانتای قوتابخانەکانتانەوە. ئیتر قەڵەم دایان و لاستیک و ئەم حیبرە و ئەمەشیان بۆ جانتاکانتان یان بۆ قوتابخانە کە ئەچن بۆ قوتابخانە ئەمە ئەکەن بە ڕەحلەکانەوە و جانتاکانتان ئەکەن بەم قولاپەوە ئەگەر بێت و شوێنی جانتای نەبێ. یا بۆ نمونە ئەتوان بۆچی بەکاری بێنن ئەوانەی کە خانمن ئەچن بۆ شوێنێ جانتاکانیان پیس ئەبێ ئەتوانن ئەمە بەن بە دایکتان. ئەماکەن بە ئەو شوێنە بۆ نمونە گریمان ئەچن بۆ ڕێستۆرانتێک ئەیکەن بە سەر مێزەکەوە و جانتاکانی دایکتانی پێوە ئەکەن بۆی هیچی لێ نەیە. بابەتی journaling کە زۆر زۆر من حەز لێ خۆم. کە سەرەتا دەستمان کرد بە ئیشەکەمان دوو ساڵ پێش ئێستا بوو تەقریبەن خۆی سێ ساڵ پێش ئێستا دەستمان پێ کرد بەڵام دوو ساڵ پێش ئێستا بەردەوامیمان پێیا و شتی زیاترمان هێنا و کۆگاکەمان زۆر زۆر گەورەتر کرد. یەکێک لەو شتانەی کە تازە بوو لێرە نەبوو وتمان ئەم جۆرە stand ە با بێنین. زۆربەشتان بینیوتانە لە ڤیدیۆکانمانە. ئەمەیان زۆر زۆر باشە چونکە ئەتوانن ها بە پێی قیاسی با بڵێین stand ەکە تۆ ئیتر iPad لەسەری دائەنێی سەیر فیلمەکەی کۆمپیوتەری لەسەر دائەنێی کتێب ئەخوێنیتەوە لەسەری کتێب مەنهەجی مەکتەبە هەر شتێک بێ لەسەر مێزەکە دای ئەنێیت و سەعی خۆت ئەکەی. بۆیە یەکێکیشمان بۆ ئەو کەسە داناوە کە ئەبێتە براوەی ئەم پێشبڕکێیە بە ڕەنگی شینی کاڵ. سەیری کەن. ئینجا چوار جافی زۆر زۆر جوان سەیری کەن قیبلە نماشە. بە چوار ڕەنگی جیاواز. چیشان نایەوەن ئەم stand ە یان ئەم تەلە. جا من بڕوا ناکەم جوان لێتانەوە دیار بێ بەڵام ئەمە هەڵواسن بە دیوارەکانتانە دڵنیام لە ڤیدۆکانی ئێمەشا بینیوتانە کە بابەتی پێوە هەڵواسن بۆ نمونە ئەتانەوێ خۆتان فێری زمانێکی دیاریکراو کەن sticker ی پێوە ئەکەن. بۆ نمونە گریمان ئەمە وەرەقەیەکە خۆ ئەتەوێ خۆ فێری زمانێکی دیاریکراو بکەی مەسەلە با بڵێین چیەکەیت بە جلگرەیەک ئێستا پێتان ئەڵێم کامانەیە بەم شێوازە پێوە یەکەن و دایانێن لە بەرامبەری خۆتان ئیتر پێویست ناکا بە بزمار و شت هەڵبواسرێ هەنێ بابەت هەیە ئەها شتی پێوە ئەکەی ئەها ڕاگیرەکان ئەوەیان کاکی بە دیوارەکەتانەوە ئەمەشی پێوە هەڵەواسن دوو دانە دائەنێن و بۆی کە ئەمەی پێوە هەڵبواسن. خەمتان نەبێ جلگرەکانیشمان بۆ هێنان ئەوە جلگرەکانن ئەها سەیری کەن بەم جلگرانە شکڵێکی زۆر زۆر جوانیشیان هەیە ئەیکەن بەمانەوە هەر یەکەو شتێکی پێوە کەن خۆتان فێری زمانێکەن شعرێکی کوردی لەبەرەکەن. پانکە ئەتوان ئەم پانکەیە با چەند گۆشەیەک بجوڵێنن و چیەکەن ئاوی تێ ئەکەن بەس هەوڵ بەن ئاوی ساردی تێ کەن بۆی هەوای ساردتان باتێ ئاوی سارد و سەهۆڵاوی تێ بکەن لە ڕێگەی ئەمەوە باشە خۆی لەگەڵیەتی ئاوی تێ ئەکەن و دواتر دایگرسێنن. جا پانکەکانمان ئەوەی خۆشە هەر هەمووی بە شەحنە یەک دوو جۆری پیلمان هەبوو هەر هەموومان فڕێیە خۆمان حەزمان لێ نەبوو بەڕاستی هەوای زۆر زۆر باش نەبوو بەڵام ئەمانە هەم شکڵێکی زۆر جوانیان هەیە وەکو stand ئەتوانی لەسەر مێز دایبنێی هەم لەسەر مێزەکە فێنکیشی کات و لە کاتی هاوینە لە کاتی سەعیکردنا بەس بۆ مەرجەی ئاوی ساردی تێ بکەن و لە کاتی پێویستیشا بیخەنە ژێر شەحن. یەک دنیا پانکەی جوانمان هەبوو لە مۆم هی بچووک ئاوا نەمانەزانی کامیان دابنێین بۆ پێشبڕکێکە هەمووی جوان بوون بەڵام ئیتر ئەومان هەڵبژارد. ئەو کاتانەی کە من لە سەرەتایی بووم ئەها سەرەتای مەکتەب بەخوا نازانم دابەشیان ئەکرد یان خۆمان ئەمان کڕی وابزانم دابەشیان ئەکرد لە مەکتەبەکانا ئەم بابەتانە. لەوانەیە بۆ نمونە خوشک و برا گەورەکانتان یان دایک و باوکتان ئەمانەی بیر بێ باشە جا مەلای بیناشت پێک هاتووە ئەمەیان بۆ وانەی بیرکاری ئەتوان بەکاری بێنن سێ گۆشەیە ئەم ڕاستەیە جا ئەم جۆرەی تریان ئەگەر لێتانەوە دیار بێ ڕاستەیەکی بچووکتری سێگۆشە نوکێک لاستیکێک و لەگەڵ ئەم پڕگاڵەیە ها بۆ دروست کردنی بازنەیەکی خڕ بێ بە چەند گۆشەیەکی جیاواز. کێ هاوین ئەوێ بچێ بۆ جیم دەست بەرز کاتەوە لە comment. سەیری کەن ئەمەیان ئەتوان هەم ئێستا بەکاری بێنن بۆ قوتابخانە هەم ئەتوان بیبەن بۆ جیم هەم ئەتوان بۆ ساڵێکی تری قوتابخانە بەکاری بێنن هەم کە لەگەڵ هاوڕێکانتانا هاوین ئەچنە دەرەوە ئەتوان لەگەڵ خۆتانا بیبەن چونکە هەم شکڵێکی زۆر زۆر جوانی هەیە هەم گەورە و قەبە نیە زۆر ئەها بۆ دەست ئیزعاج بێ هەمەش توان ئەگەر تۆزێ مناڵترن بیکەنە ملتان باشە سەیری کەن ئەوەشی لەگەڵە وە قەسەبەکەشی لەگەڵە. دوو LED ی زۆر جوان و تایبەتری ترمان بۆ هێناون. سەیری کەن یەعنی LED ی زۆر زۆر گەورەمان هەبوو وتمان ئەوانە دائەنێین باشە بەڵام بیرمان کردەوە خەڵک زیاتر لە هاوینا حەزی لە کتێب خوێندنەوەیە لەناو جێگەکەی خۆیا یا لە شوێنێکا ها بتوانێ بیبا بۆ هەموو شوێنێ LED ەکە ئەگەر کارەبا بڕابێ بۆ ئێمە کێشەکەی زۆر زۆر سووکە وتمان بۆچی ئەمە نەبێت جا چەند ڕووناکیەکی هەیە سەیری کەن ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ یانی سێ پلەی هەیە باشە. ئەم LED ەش هەتا ئێستا ڕیکلامان بۆ نەکردوە دووبارە جا چی ڕیکلامان بۆ کردوە LED ەکەی ترش ڕیکلامان بۆ نەکردبوو ئێستا بیرمەکێتەوە. ئەم LED ەیان چۆنە؟ ئەمەیان دڵی منە بۆچی؟ یەک دنیامان داناوە لە ماڵەوە هەریەکەو بۆ خۆی. ئەمەیان ڕێکێکی بۆ پلاکی کە ئەخەوی لەو شوێنەی کە ئەخەوی لێی باشە ئیتر بۆ نمونە جاری وایە کە با بڵێین نیو سەعات پێش ئەوەی کە بخەوی ئەچیتە ناو جێگەکە و گڵۆپ ئەکوژێنیتەوانێ بەس ئەمە دائەگرسێنی ڕووناکیەکی زۆر زۆر نیە و کەمیش نیە ئیتر ئەو مەنتیقەی خۆت ڕووناک ئەکاتەوە کە لێی ئەخەوی. ئیتر ئەمەیان من زیاتر بۆ کتێب خوێنەوە بەکاری ئەهێنم جاری وایە بۆ نووسینی پلانەکانم بیرمە چیە ها پلان دابنێم شەوەکی بیرمەکێتەوە یان حەزەکەم لەو کاتەیا پلان دابنێم. چیتریش ئەم جافەی تریشمان بیر نەچێ. هەروەها ئەم ژێرکوپەشمان هەیە یەک دنیا ژێرکوپی جیاوازمان هەبوو بۆ ئەم پێشبڕکێیە ئەمەیانمان هەڵبژارد. سەیری کەن زۆر زۆر جوانە. بیریشمان لە چی کردۆتەوە بۆ خوێنەرەکان bookmark ێک. ئێستا گریمان ئەم لاپەڕەی ئەخوێنەوانێ باشە چیەکەن لەو لاپەڕەیان و ئەتانەوێ بەیانی بێنەوە سەری. بەم شێوەیە. ستاندێکم بۆ هێناون کە ئەتوان بینوشتێنەوە شوێنتان لێ ناگرێ باشە ئەشتوانن گەورەتری بکەن ها بەم شێوازە بە خواستی خۆتانە ئەم قیاسیان زۆر زۆر باشە ئیتر ئەتوانن ئایپادەکانتانی خەنە سەر لە کاتی سێرکردنی وانەکانی قوتابخانەیە یا لە کاتی سێرکردنی فیلمێکە ئەنیمەیشنێکە. من ئێستا بە مۆبایلەکەم record دەکەم تاقەتیشم نییە بچم مۆبایلی تر بێنم لەبەرەوە وا حساب بکەن ئەمە مۆبایلێکە باشە سێری کەن ئا بۆ شێوازە دای ئەنێن و ئەو گوتم ئیتر خۆتان فێری وێنەکێشانەکەن لە هاوینە سێی ڤیدیۆی فێرکاری کەن کۆرسێکی دیاریکراو وەرەگرن سێی وانەکانی قوتابخانە ئەکەن ئەتوان بەکاری بێنن هەم بۆ مۆبایل و هەم بۆ ئایپادیش ئەبێت. ئینجا ئەم tracker ەتان بینی بوو هاوڕێیان ئێمە tracker ێکی ترمان کردووە بە دیاری بۆ خوێندکارەکانمان بۆ تەکنیکی Pomodoro یانی ئەمە هەڵەواسرێت ئەها ئەم لەزگەی لێکەنەوە ئەتوان بە دیوارەکانی هەڵی بواسن هەر 25 دقە جارێ سەعیتان کرد لە ڕۆژەکەتانە بەڵام ئەمان بەشی ڕۆژێکە کە وریا بن تەماتەیە ڕەنگەکەی ئێستا گریما من چەند تەماتەم ڕەنگ کردووە دوانزە تەماتە کەواتە من دوانزە 25 دقەی سەعیم کردووە بە کورتەکی لەوانەیە بگاتە نزیکی شەش سەعات لەسەر یەک شتێکی وا من سەعیم کردووە جا لەبەر ئەوە ئەمەمان کردە بەشێک لە دیاری پێشبڕکێکەمان ئەتوان بەکاری بێنن. کەواتە کاڵاکان زۆر زۆر بوون بۆیە ڤیدیۆکە زۆر زۆر دوور و درێژ بەوانێ بەشێکتان ڕەنگە نەزانن کە کاڵاکان چۆن بەکاریە بۆیە ئاماژەشم بە هەمووی یا. ئێستا کاڵاکانتان بینی کاتی ئەوەیە کە پێتان بڵێم چۆن پێشبڕکێکە ئەبەنەوە کە ڤیدیۆکەم بڵاو کردەوە. ویستم ڕای زۆرینەتان بزانم. بەشێکتان باسی کۆمێنتەکانی یوتوبتان کردبوو ئەوەیان بە کەڵک نایە بەشێکتان باستان لە تێلێگرام و ئینیستاگرام کردبوو منیش وتم لەبەرئەوەی کە وادم ماوە شتەکە مۆرکی بە ئینیستاگرامەوە نەبێت باشە مەگەر بڵێی خەڵکی ئینیستاگرام بێن بۆ یوتیوب وتم نابێ لە ئینیستاگرام بێ ئێ باشە چی بکەم ڕەیان وتم تاکە شت تاکە مەرج مەجبورم تەنها و تەنها لە یوتوب و لە تێلێگرام بێ مەرجەکان لە تێلێگرام جێبەجێکەن live ەکەمان لە یوتوبا ئەبێ واتە ئەو کاتەی کە براوەکە دیاری ئەکەین هەمیشە ئەبێ سەیر story ەکانمان کەن پێشبڕکێکەمان وتمان لەوانەیە حەو ڕۆژ بەردەوام بێ کردمان بە چوار ڕۆژ یانی تۆ تەنها لە ماوەی چوار ڕۆژە مەرجەکان ئەنێری بۆیە ئەبێ ڤیدیۆکە share کەم بۆ هاوڕێکانتان بە زووی بڕوا چونکە لە دوای چوار ڕۆژی تر ئێمە ناوی کەس وەرناگرین و دوای ئەوە ڕەنگە پێویستمان بە دوو ڕۆژ هەبێ بۆی کە بتوانین ناوەکان جیاکەینەوە. ئینجا لەوانەیە بگاتە حەو ڕۆژی تر تەقریبەن شەش حەو ڕۆژی تر ئینجا براوەکە دیاری ئەکەین لە live ی یوتیوبا بەڵام کەی سەعات چەند لە چ ڕۆژێکا دووبارە ئەبێ سی story ەکانمان کەن نازانین جارێکە. ئەوەی کە ئەزانین تەنها ئەوەیە پێشبڕکێکە لە بەیانیەوە دەست پێ ئەکا. 29 مانگە و March یانی مانگی سێیە. کەی پێشبڕکێکەمان دەست پێکا گەر لەسەر ئەمە بۆتان بکەم ئەمە 29 مانگ نییە سی مانگ پێشبڕکێکەمان دەست پێکا سی مانگ باشە ئیتر ئەوە ڕۆژەکانیشە گۆڕێ بەس تاقەتم نییە بیگۆڕم سی مانگ دوایەوە سی مانگ بەردەوامە بێ 31ی مانگ بەردەوامە بێ ئەمە ئەبێتە April یەکی چوار بەردەوامە بێ دوو چواریش بەردەوامە بێ بەڵام کۆتا ڕۆژە یعنی سی مانگ 31ی مانگ یەکی چوار دوو چوار ئەکاتە چوار دانە باشە هەتا دوو چوار ئێمە تا سەعات دوانزەی شەو ناو ئەنووسین ببێ بە دوانزە و یەک دەقەی شەو ناو نانووسین بە هیچ شێوەیەک ناوی کەس وەرناگرین داوای لێبوردن ئەکەین بۆیە خێرا بیکەن جا هاوڕێیان ئێمە لە کاتی پێشبڕکێکانا load ێکی زۆر زۆرمان لەسەر ئەبێ لەگەڵ admin ەکانا چونکە تەنها نامەکان بابەتی پێشبڕکێکە نییە. خەڵک یە داوای بابەتی قڕتاسیە ئەکا لێمان داوای دیاری ئەکا بۆ کەسە نزیکەکانی داوای بابەتی چاپەمەنی ئەکا کە ئەماوە زۆر زۆر load مان لەسەرە بۆ بابەتی چاپەمەنی داوای مێزو کورسی ئەکا داوای جەدۆلی سەعی کردن ئەکا داوای کۆرسەکانمان ئەکەن هەریەکەو بۆ شتێ نامە ئەنێرێ یانی بۆیە ئەڵێم تەنها بابەتی پێشبڕکێکە نیە تا بتوانین خێرا کە نامۆ نا جواب بەینەوە بۆیە ئەگەر جوابمان نایتەوانێ دوای چوار ڕۆژ جوابمان نایتەوە لە دوای پێشبڕکێکە ناوتمان دوو ڕۆژ دائەنین بۆ نووسینی ناوەکان هیچ مەڵێن بۆچی مامۆستا سەیر نامەکانمان ناکا وەک وتم دوای پێشبڕکێکە ئینشەڵا سەیر هەموو نامەکان ئەکەین هیچ کەسێک ناپەڕێنین هەرواشمان کردو هەرواش ئەکەین لەبەرئەوە گوتم تا دوو مانگ پێشبڕکێکە بەردەوام ئەبێ سێ مانگ و چواری مانگ ڕەنگە خەریکی نووسینی ناوی پێشبڕکێکە بین لەوانەیە ئەو کاتە بگاتە پێنجی مانگ دڵنیاش نیم بەڵام لەوانەیە بگاتە پێنجی مانگ هیچ پێنجی چوار ئینجا ئەمە پێشبڕکێکە ڕابگەیەنین. لە یوتوبا ئەبێت براوەکە پێشبڕکێکەمان تەنها و تەنها یەک مەرجی هەیە لە تێلێگرامە ئەویش چیە؟ گروپی کاندڵ ستیشنەری کە ئەزانن دوکانە بچوکەکەمانە لە تێلێگرامە خەڵک هەمووی ئەچێ بۆ ئەو تێلێگرامە بۆی کە کاڵاکان ببینێت و سەیری بابەتەکان کە کەلامان بەردەستە بە نرخ و بە قیاس و ئەگەر بابەتی مێز و کورسی بێ کتێبخانە بێ بە هەر هەمووی دانراوە لەوێ مەرجەکەمان تەنها و تەنها ئەوەیە نە وەڵامدانەوەی پرسیارە نە share کردنی ڤیدیۆیە نا subscribe کردنمانە بەدڵی خۆ subscribe انەکەی نایکەی ڤیدیۆکە لایکەکەی نایکەی گرنگ نییە. گرنگ تەنها و تەنها یەک مەرجی دیاری کراوە ئەویش ئەوەی تەلەگرامەکەمان وەک وتم تەنها و تەنها گروپەکە هاوڕێیان زۆر کەس هەیە لە پێشبڕکێکانا ژمارەکەی ئێمە share ئەکا ئەوەیان نابێ بە هیچ شێوەیەک فێرکاریەکەیشیتان بۆ دائەنێم تەنها ئەبێ گروپی Candle Stationery ئەنێرم بۆ سێ هاوڕێتان شێوازی share کردنەکەتان پێ ئەڵێم سەیری reel ەکانی ئایندەمان بکەن. کە share تان کرد screen ی ئەکەن لە کاتی share کردنا یانی ئێستا من گریمان مۆبایلەکەم گرت بە دەستمەوە ئەیخەمە سەر screen ەکەی یانی ڤیدیۆ screen ەکەی بۆ ئەوی کە ئەوە تۆمار کە من چی ئەکەم لەو کاتەیا ئیتر من ئەینێرم بۆ سێ هاوڕێم کە ناردم باشە دوایەوە screen ەکە لا ئەیەم off یەکەم ئینجا من ئەو ڤیدیۆی کە کردم ئەینێرم بۆ مۆم بۆ ئەم ژمارەیە. ئەینێرم بۆ ئەم ژمارەیە و ئیتر من ناوتان تۆمارەکەم ئەو کاتە ئیتر وەک وتم کە ناوم تۆمار کردن دوای چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژی تر یا شەش ڕۆژی تر براوەی پێشبڕکەکە لە یوتوبا لە live ا دیاری ئەکەین لە live ا ئەبێت و بۆی کە هەمووتان ئاگادار بن و ئیتر بۆ شیاوازە. جا ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هیوادارین بۆ کەسێک دەرچێ ئەم بابەتانە کە کەسێکی جدی بێ کاڵم جدی ئەمانە تەنها بۆ کەسی جدین شتەکانی ئێمە زۆربەیان یەعنی وەک وتم زۆربەی پەیوەندی بە خوێندکارەوە نیە ئیلا تۆ بێ خوێندکار بی نەخێر تۆ وەکو خوێندکارێک مرۆڤێکیشی پێویستە بە کۆمەڵێک کاڵای تر هەیە لەبەرئەوە هیوادارم بۆ کەسێ دەرچێ جدی بێت و شتەکان بە باشی بەکار بێنێ خاسەتەن کتێبەکەی کە زۆر زۆرم خۆشەوێ باشە بە دڵ و بە گیان بیخوێنێتەوە. لەبەرئەوە ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەتا ڤیدیۆی ئایندەمان بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێ.